ڕۆحی جوانت وەک باران ڕوون، تیایدا دیارە ڕێگای ئاسۆ. سینەی ئاهت کڵووی بەفرە و تێڕوانینت تیشکی ساڤۆ. پەروەرێنێک لە نێو ئاسمان ئەفراندویتی تۆ بۆ ژیان. وجودت بۆتە نەریت و پاڵپشتیت بۆ گشت مەردوومان. عیشقت پەیامی ئازادی و خۆنەویستیت چەشنی عیرفان، فرمێسکت چەشنی بارانە و سروشتی جوانیت نزاران. ڕووکەت ئاوێنەی ژیانە و هاوتەریبی لەتەک ئیشراق. شەوی تارمان چراخانە و خزمەتت نەمانی فیراق. لە نێو گۆشەی نزاکانمان بۆ مانەوەت نزاکارین. چاکە و سۆزت خەرمانێکە بۆیە هیچ کات بێ هیوا نین. گوفتا شیرین دەم بە خەندە ناوازە و ئیشقێکی ڕەسەن لە خۆت جوانە دکتۆر تەها پێناسەت فەرهەنگی وەتەن. نابێ نەبی دەبێ ببیت ڕاگری بۆ پەیوەستەی ژین. ژینتان خەرمانێک زەمەنە و خودا هەر پێت بدا تەمەن.